اول بنێوی خدای بەخشندە و میهرەبان عەزیزان خۆشەویستان هەر ڕۆژێک یادگاری خۆشە دانیشتین بە سازدای نانجیش خنجیلانە بۆ هەردوو برای بەڕێزم کاکا سەروان سویدی و کاکا هاوڕێکامای خۆشەویست پێشکەشە بەو دۆستە خۆشەویستانە کاکا محەممەد جەمال خەیلانی کاکا ئەحمەدی قادرە سۆری پێشکەشە بە هەموو خۆشەویستانەی جان لەو بەرهەمەی دەبی ئەو نەوارە دەڕازێتەوە بە دەست پەنجەی ئۆڕژن خۆشەویست کاکا زانیار بەرزنجی هەرچی وێنەگەتنەکەی دەکرد سەرشانی کامیراوانی خۆشەویست کاکا هەڵمەند بەنتک بەدەنجی گۆرانی بێژی خۆشەویست کاکا عەلی بۆکانی بە هاوکاری براتان ئامازی زیبات مێدەوارم بەڵی بینێران و بیسەران شادی ئای لەبەر سەر کوڵمەی دەبرم سپیان دەڵێ کا خەزەبە ئای لەبەر سەر سینگت دەبرم دەڵێ بێستەعەن و ڕەزابە ئای دەڕەوە خۆی دەلەنجێنم دەڵێ ژیسچی مەرەزەم لەبەر چیان نازانم بێتاقەت و وەڕەزە ئەو دنیایە بێباڵەت وەک زیندان و قەفەزەم بەنیگای چاود مەستم لێول بکە بە مەزەم لێول بکە بە مەزەم ئای عەشق و دڵداری لای تۆ وێنەی کایە و یاریان دڵێ وەرە بۆ ژوانم ژوان گەسکیە تاریان حتمەن بابی بمگرێ لە حوکمی سێداریان نایەڵێ بچمە دەرێ دەمکوژێ بەداریان ئای لەگەڵ کاگا مەنجاقیم بۆ من جێشان ئازیا لە خزمەتیدا هەموو ئەوە تا لە لایویە لە خزمەتیدا هەموو ئەوە تا لە لایویە ئای زۆر چاوەڕێی یارم بووم هەتا لە ماڵێ دەربێدم ئای لەم بۆ بەڵکووە و زعرە و خوابکە لەگەڵ ما بدێدم ئای یەتەعبینم یارەکەم بۆ قوتاوخانەی دەچێت پێم گوت زۆر چاوەڕێت بووم هەتا چاوم پێت کەوێت ئەویش بەدڕ ڕقانە یەکسەر گوتی چیت دەوێت دەستم گرت گۆتم دەبێ زۆر جوان لە منم بگریژێت مانجی خۆری ئاستی ئەرەی من سەرم سوڕماوە لێت بۆ زەعرێ لێم ناپرسی بۆچی هەر دێمە سەڕێت بۆچی هەر لێت دەڕوانم لە تەوقی سەر تاژێر بێت بۆ دنیا خراپ نابێ بمکەیتە دۆست و هاوڕێت دڕەکەیت لەبەر چیە پێم بڵێ لە نازی بەشێت بەدڵ و بەژیان تۆم دەوێت زۆر دەترسێم نەکەم پێت لەو خودعەیەم داوایە ببمە عەڵاڵی سەرزێت دیم خاندەیاتە سەر لێو گۆتیاتی ئیوی سەرژێت ماندەم هێندەم بە وەفای شەردە منیش تۆم دەوێت بێ بەڵا بێمە ڕەوان ئامازی ئاخیم بۆی دەڵێت بۆ هاوڕێ قامەیە و یاڕەمی یار سەرکەوێت هەڵمە جوانم تەسویرکە بابە جوانی دەرکەوێت ئای یاری منە یاری من چەندە جوانە ئای ئەو کچە بە خۆی زانێ حاڵم بۆی پەرێشانە
ئەگەر ڕۆژێ نەیبینم ئەو ڕۆژەم لە زیندانە هەر وەک شێتی عاشقیم هەر وەک شێتی شێرخانە ئەو ڕۆژەی بەیەک دەگەین ئەی غێمە بەو ژیانە شەر بێ دەڵێم بۆ من بوو تاقانەی کوردستانە ناگاتە تاڵێ زوڵفی چی کچی ئەو جیانە لە خزمەتیاندا هەموو وام لە گعدەی ئەوانە لە خزمەتیاندا هەموو وام لە گعدەی ئەوانە سڵاو لە هاوڕێقامە بەڕێز و خانەدانە لە خزمەت سەرواندامە و بەڕێز و خانەدانە ئەوە گعدەی بۆ دەکەین زانیار تۆش پەنجەی پیانە زانیار کوردی لێی دەدا و بەنەرمی پەنجەی پیانە محەممەد جەماڵ خەیلانی محەممەد جەماڵ خەیلانی سوێنە خۆم بەوی ئەزانە ئەحمەدری قادرە سۆری بۆی دەڵێم لەو بەندانە ئەمنیش باشی بۆ دەڵێم زانیار پەنجەی پیانە لە خزمەتیاندا هەموو تا دەژێم لەو ژیانە بۆ ئەحمەد جەماڵ خەیلانی سوێنە خۆم بەوی ئەزانە ئەوە لەگەڵ شێدامە سەیدی سەیدەکانە لە خزمەتیدا هەموو باشۆ بگرە و بزانە مام سەید خۆشمەوێ تا بژێم لەو ژیانە لەلای یەڵمەندمەندکم لەلای یەڵمەندمەندکم سوێنە خۆم بەو قورئانە هەڵمەد وەک بران فەرزە و تا بژێم لەو ژیانە لای ئەحمەد ئەڤەلۆنم نامشا هۆشم میێوانە لە خزمەتیاندا هەموو تا بژێم لەو ژیانە لە خزمەتیاندا هەموو تا بژێم لەو ژیانە ئای تۆ دڵخۆش و ئاسوودەی من غەمبار و کز و مادەم ئای خۆشم لەوەی بەدڵ گیان لە یادی تۆمان بوو ئەکادەم ئای بە خودای لێدەوە ڕزدەعەمم ساڵێک نامنیشم لەلات جوانی وەک تۆی تێدانیم شعری من ئایرە و قەڵات ئەگەر لەم ماڵێ دەردەی دنیا دێتە تەماشات ئەو گەنجانەی لای ماڵتە هەمووی دێنە سەر ڕێگات هەرکەس باڵای تۆی هەبێ بەختەوەرە لە عەیات دەست هەڵناگرم لە باڵات بۆ شێ بچی من دێم لە دوات دەست هەڵناگرم لە باڵات بۆ شێ بچی دێم لە دوات شێت و نێوانەی تۆمە و ماسێکم دێ بە خەڵادێ ئای ماسی سەر کوڵمەی خۆشە و شیرینترا لە نابادە ئای یاوە توایە ڕزومە داونیشین بەی سرعات تێرد لایە مێز بگرم ماسکەم سەر کوڵمی تەڵات خوایە دەکات تۆ بۆ منبی ئەو کات دەگەم بە ئاوات بۆ سەروە سویدی ئەو سڵاوەی پێ دەکات چون دەریای خۆش دەوێ چون دەریای خۆش دەوێ ئیشاڵڵا هەر پێی دەگات لەو خودایم داوایە خدا لە یەشیان نەکات شادی ئەو ڕێقامەیە ئەو بەندە بۆ لای توات خوایە ئەو ڕێقامە هەرگیز نەبی کزومات محەممەد جەماڵ خەیلانی ئەو بەندەی دەکەم خەڵات ئەحمەدی قادرە سۆری گولابی تۆم مەموکات لەگەڵ تاگ عەلی دەیڵێم لێم کەوی دەرد و بەڵات لە لای مامی خۆی دەیڵێ لە لای ئامازین زیبات زانیار بەنە شەی لێدا هەر دڵخۆش بی لە عەیات لە نێوە هەموو دنیادا پەسەندە شیژی دیات دەڵێ مامە پایزە وعدەی مێرکردنم نات جاگەر مام و بمێنم ئەو ساڵ من دێم بۆ داوات تۆش بڵێ بابا و کوڕە دەی هەوێ بتەزاوات کاتمەی کە ناخۆشی و شەڕ و شۆڕ و عەداوات دەڵێ ئامازین زیبات مێ پێش بە کلاوات دووبارە بۆ سەروانی بە جوانی دەم تا خەڵادە هەی زۆر لە مێژە سەرقاڵە بە ژیانی دووباریەوە سەرقاڵە بە ژیانی خۆی بە مێرد و منداڵێەوە نییە خواڵقەم بچێتە نێو پەنجەی شمشاڵێەوە ئەیوند من شوم کردووە و
نەکەی زەنگ لێ دەیەوە ئەگەر منی زەنگم کرد دەبێ لێم داخەیەوە ئەحمەد جەمال خەیلانی لێی دەکەمە و سڵاوە لە گەعدەی ماماوڕێیەم دەزانم چەنێ پیاوە بۆ هاوڕێقەمەیە لێی دەکەمە و سڵاوە سڵاو لە هاوڕێقەمە دەیناسم چەندە پیاوە بۆ سەروان سویدی بالی بێ ئەو سڵاوە محەممەد جەمال خەیلانی هەمووی پیاوە محەممەد جەمال خەیلانی و خەیلانی گشتی پیاوە لە خزمەتیاندا هەمە و هەتا لەو ژینەی ماوە ئەحمەدی قادرە سووری بۆ من لە جێی دووچاوە ئەحمەد گلێنەی چاوە جگەر گۆشتە هەناوە ئەوە باشیان بۆ دەڵێم بەیانی تا ڕۆژاوە لەگەڵ مامە ئامانجم لێی دەکەمە و سڵاوە لەگەڵ مامە ئامانجم لە دنیادا ناسراوە ئەحمەدە فەلۆ ناتووە و لێی دەکەمە و سڵاوە لەگەڵ مامەم شاهۆیەم دەزانم چەنێ پیاوە لەگەڵ مامەم شاهۆیەم هەڵبەت دووربینی دەدەستناوە